جواز لە ساڵانی رابردوو شاندی هەرێمی کوردستان ماوەیەکی زیاتر لە بەغدا ماوەتەوە و گفتوگۆی لەگەڵ حکومەت و پەرلەمانی عراق و لایەنە سیاسیەکان کردووە بۆ ئەوەی پشتی هەرێم لە یاسای بوجەی ساڵی 2021 عراق جێگیر بکرێت. پرۆژە یاسای بوجەی ئەمساڵی عراق لە لیژنەی داراییە. لیژنەکە پێداچوونەوەی بە زۆرینەی مادەکاندا کردووە. تەنیا ئەو مادەیە ماوە کە باز لە پشتی هەرێم دەکات. ئامانجی گفتوگۆکانی ئەم چەند ڕۆژەی نێوان هەرێم و شاندە عراقیەکان بۆ ئەوەیە هەردوو لا بگەن بە لێکتێگەیشتنێکی هاوبەش و ناوەڕۆکی پرۆژەکە هاوشێوەی ئەوەی حکومەتی فیدراڵی ناردوێتی دەستکاری نەکرێت. نوێنەرانی کورد لە لیژنەی دارایی باز لەوە دەکەن دوو هەڵوێستی نوێ لای لایەنە عراقەکان هاتووەتە ئاراوە. کوتلە سوونیەکان پشتیوانی هەردەقێک لە پرۆژە یاساکە دەکەن کە کورد لەسەری ڕێک بکەوێت. بەشێک لە کوتلە شیعەکانیش ڕایەکی نوێیان سەبارەت بە نەوت و پشتی هەرێم خستۆتە ڕوو. بە گوێرەی ئەو دەقە نوێیە عراق لە بەندەری جیان هەموو نەوتی هەرێم وەربگرێ بۆ کرێی کۆمپانیا و گواستنەوە و خەرجیەکانی دیکە بڕێک لەو نەوتە بدەن بە هەرێم خۆی بیفرۆشێ. بەڵام حکومەتی هەرێم و نوێنەرانی کورد جەخت لەوە دەکەنەوە کە دەیانەوێت ئەو دەقە جێگیر بکرێت کە حکومەتی عراق بۆ پەرلەمانی ناردووە. دەقەکەش باز لەوە دەکات کە حکومەتی هەرێم ڕۆژانە 250,000 بەرمیل نەوت لە ڕێگەی کۆمپانیای سۆمەوە بفرۆشێت و نیوەی داهاتی دەروازە سنووریەکان بگەڕێنێتەوە خەزێنەی حکومەتی ناوەند. لە بەرامبەردا عراق موچە و بوجە بۆ هەرێمی کوردستان دەنێرێت. هەموو ئەو پێشنیازانەی لە لیژنەی دارایی پەرلەمانی عراق بۆ پشتی هەرێمی کوردستان دەکرێت نەرمترن لەوانەی لە کۆتایی ساڵی رابردوو لە یاسای پڕکردنەوەی کوردێنانی دارایی بۆ پشتی هەرێم دەکران. ئەوەش پەیوەندی بە دۆخی دوای هەڵبژاردنەکانی پەرلەمانی عراقەوە هەیە کە بڕیارە کۆتایی ئەمساڵ ئەنجام بدرێت. بەشێکی دیکەی نەرمبوونی هەڵوێستی لایەنە عراقەکان پەیوەندی بە ئامادەبوونی هەرێم هەیە بۆ ڕادەستکردنی 250,000 بەرمیل نەوت و نیوەی داهاتی دەروازەکان. ئەوەش سەرنجەکان لەسەر ئەوە لا دەبات هەرێم موچە و بوجە وەردەگرێت داهاتەکانیشی ناگەڕێنێتەوە خەزێنەی حکومەتی ناوەند. چاودێران ئاماژە بەوە دەکەن کە حکومەتی هەرێمیش ناچارە ئامادە بێت بۆ ڕێکەوتن. لەبەرەوەی بەبێ ڕادەستکردنی نەوت هیچ بڕەپارەیەکی لە ناوەندەوە بۆ ڕەوانە ناکرێت. لەو پرۆژە بوجەی حکومەت بۆ پەرلەمانی ناردووە پشتی هەرێمی کوردستان 13 تریلیۆن و 900 ملیارد دینار بوو. بەڵام لە کاتی ئەموارکردنەوەی پرۆژەکە لە لیژنەی دارایی کەم کراوەتەوە بۆ لە 112.67 بوجەی فیدراڵی. بەڵام بڕی بەشە بوجەکە هێشتا بە دینار دیاری نەکراوە. دوای کۆتایی هاتنی کارەکانی پرۆژەکە لە لیژنەی دارایی پرۆژەکە ڕەوانەی فراڵی. بەڵام بڕی بەشە بوج و پێشوەختە ڕەزامەندی لەسەر بەدەست بێنرێت. کاتی دەنگدان مادەی دیکەی بۆ زیاد نەکرێت. چاوەڕوان دەکرێت تاوەکو کۆتایی ئەم هەفتەیە پرۆژەکە ئاراستەی پەرلەمان بکرێت بۆ پەسەندکردن.